جزارك بناو باختي فرمدكاني بيغمري خواه صلى الله عليه وسلم عن أبو الدرداء رضي الله عنه قال فإني سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول من سلك طريقا يطلب فيه علما سلك الله به طريقا من طرق الجنه والملائكه تضع اجنحتها رضا للطالب العلم وان العالم يستغفر له من في السماوات ومن في الارض والحيتان في المياه وفضل العالم على العباد كفضل القمر الليلة البدر على سائر الكواكب إن العلماء ورثة الأنبياء إن الأنبياء لم يورثوا دينارا ولا درهما وأورثوا العلم فمن أخذه أخذ بحظ وفر رواه ابن حبان لأبو الدرداء خوال راضي بيت وتي جمع لبيغمبري خواب فرموي أم فرموديه كثير كوري قيس فرموي لخزمت أبو درداء دانشتبون لمزقوتي دمشق بيابي هات خزمت أبو الدرداء وتي من هاتوم لمدينة بو بستني فرمو كا جراو لبيغمبري صلى الله عليه وسلم ئەو دەرددا ئێشوەتی تۆ هاتووی بۆ ئەوەی کە شتێکت هەیە بۆ ئەوەی جێبەجێ بکەیت یاخت هاتووی بۆ بازرگانیەک یاخۆت هاتووی فێری زانست بی پیاوەکەش وەڵامی دایوە وتی بەڵکووتەنها هاتووم بۆ ئەوەی کە ئەو فەرەودێم گۆ لێبێت کەل پێغمبرری خواوە سەڵە الله واری وس لەم بیوت. بوو دەردای وتی گۆم لە پێغەمەری خوابووصل الله عليهلی ی ووسلمم دەیفڕنی هەر کەس ڕێگای زانست وا تا زانستە شەڕیەکان بگرێتە بەر خی باە دەست ڕێگای بەهاشتی بۆ ئاسان دەکات وفریشتەکان بەڵیان فراان دەکەنەوە بۆ ئەو کەسانەی کە بە دوای زانستە شەەکانە دەوون و دەکڕێن و داوایێ خشببوونیان بۆ دەکەن لە ئاسمان و لەسەر زەوی هەتاوکو نەهنگەکانیش لە ناو دەریادا داوای لە خۆشببوونیان بۆ دەکەن. و فەزلی کەسێکی زانە لە زانست س شیەکاندا بەسەر هەموو بندەکانی تر وەکوو فەزلی مانگی چواردەوایە کە دەدرەوشێتەوە بەسەر هەموو ئەسریرەکانی تردا، وە زانایان میراتگری پێغمبانن، پێغەمبران میراتگری دیار و دەرهەم نەبوون واتە میراتگری ماڵ و سامان نەبوون بۆ پاشخۆیان و بەڵکو و ئەوەی کەوەکو و میرات بەجەیان هێشت بێت زانست و پەیامەکانی خخوای گەورە بووە بۆ خەڵکی و کەسو و کاریان و هەر کەسێک ئەو میراتیە وەرگێت واتە ئەو زانستە شەرئیە وەرگێت وە فێر ببێت وە فێری خەڵکی بکات لە هەموو بوارەکانی، ئەو زانستەدا ئەوە بەڕاستی حەقیی خۆی داوە تێو وە بەتەواوی پێی ڕەوی لێ کردووە ین و حەببان ڕااو ڕرححمەتیخوای لێبێت ئەم فەرمدەی ڕیواایەت کردووەگوزارێک بەناو باختی فرودەکانی پێغممەری خوا سل اللله و عليهی ووسله.